لە ڕۆژانی بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنادا تیمە تەندروستیەکان بەردەوام ناو شار و شەقام و کوچە و کۆڵانەکان دەرمان پرژەکەن بۆ نەهێشتنی ئەو ڤایرۆسە. ئەو تیمە تەندروستیانە لێرەوە دەرئەچن. ئێمە هاتووینەتە سەنتەری گەشەپێدان و ڕاهێنانی تەندروستی تا لە سەرەتای کارکردنی ئەو تیمە تەندروستیانەوە ئێمە لەگەڵیان نابین با بزانێکین ڕۆژێکی خۆیان و سەردانکردنی ناو شەقام و شوێنە گشتیەکان و دەرمان پرشکردنی چۆن بەسەر ئەبن. سلاو لە جەنابی شەوی زۆر زۆر سپاس دەکەم. نیان خان، ئێمە ئەمڕۆ هاتووین بۆ لای ئێوە تا لەگەڵ ئێوە ئەمڕۆ بەسەربەریم زانکین چۆن کارەکانتانەکەن و چۆن دەرئەچن لە ناو بازاڕە دەرمان پرژەکانتان چۆنەکەن. ئەگەر بتوانی باسێکی سەرەتای دەستپێکردنی کاری خۆتانمان بۆ بکەن. زۆر زۆر خۆشحاڵم بەخێر بێن سەر چاومان. ئێمە تیمەکانی ئینفێکشن کۆنترۆڵی بەڕێوەبەرەتی تەندروستی سلێمانی لە ئەو ڕۆژەوەی کە یەکەم حاڵەتی پۆزەتڤ لە وڵاتی ئێران ئەعلان کرا، ئێمە ژەم تیمانە دروست کراین و حازر کراین بۆ ڕوبەڕووبوونەوەی ئەم ڤایرۆسە. چکە شارەزان لەوەی کە سنوورمان بە سنووری ئێرانەوەیە ببوورەوە هینەکان هیلاگو بوو. ڕۆژانە هەڵەسین بە تاقیمکردن و پاکشکردنەوەی ئەو شوێنانەی لە سەرتاوە ئەو شوێنانەی کە گومانمان لیان هەبوو، واتە حاڵەتی پۆزەتە ڤیانتیا بوو. بەڵام دواتر لە تیمەکە بڵێن کارەکە گەورەتر بوو بۆ ستێپی دووەم کە ئێستەیە دا تاقیمکردن و پاکشکردنەوەی هەموو سلێمانیە بە بەردەوامی بەپی خەریتە و بڵێن بەپی شوێنە گرنگەکان پێش شوێنەکان ئەمسەن شوێنە قەرەباڵغەکان پێش شوێنە چۆڵەکان. ئێمە ڕۆژانە ینە ئێرە لێرە پێداویستەکانمان حازرەکەین، خۆمانە گۆڕین لەبەر دەرمانەکانمان ئەگرینەوە. چەند لە سەرەتای ئەم ئیشەمانە لە بیدایەتی لە یەکی سێەوە دەستمان کردووە بەم کارە. لە سەرەتاوە چەند مزەخەیەک بوو و بەڵام وردەوردە هەم مزەخە زیایی کردووە، هەم جۆری مزەخەکانمان گۆڕاوە، هەمووی باشتر بوو. بەیان یاینەینە ئێرە لێرە خۆمان و تیمەکانمان حازرە بین، خۆمان ئەگۆڕین و دەرەچین بۆ ئیشکردن. دەرمانەکانمانەگرینەوە، پێداویستەکانمانەکەین و ئەڕوینە دەرەوە بۆ ئیشکردن. زۆر خۆشحاڵم ئینشاءەڵا ئەمڕۆ لە نزیکەوە زۆرینی ئیشەکانمانە بینە. زۆر سپاس ئێوەش ماندوو نەبن. ئەگەر پێم بڵێ ڕۆژانە چەند تیم دەرئەچن یان ئامادەکردنی تیمەکانتان بە چ شێوەیەەکە و لە ناو تیمەکانیشان لە چەند کەس پێک هات؟ بەڵێ، لە سەرەتای ئەم ئیشەیە چوار ڕۆژانە دوو تیم بۆ سێ تیم حازر بووین. تیمەکانمان یەک کەسیان دوو کەس بووین. بەڵام وردە وردە خۆ بەخشمان بۆ هات، کەسانیتترمان بۆ هات کە ئەوانش حەزیان کرد لەگەڵ ئێمە بێنە سەنگەری ئەم ئیشەوە. ئێستاکە ڕۆژانە سێ تیمی تاسابت هەیە. تیمەکان بە پێی پێویستی ڕۆژەکە زیێ ئەکا کەمەکە. ینی ئێمە لە ڕۆژێکە ئەم ڕۆسێ تیممان هەیە لەوانەیە تیمی شەش کەس بێ. بەیانی حاڵێکی ئیمەرجەنسیمان هەیە تاقیمکردنی دە شوێنمان ئەبێت، ئەو کات تیمەکان بچووکەکەینەوە ئەیان کەین بە شەش تیمی بۆ نمونە سێ کەسی. بە پێی ڕۆژەکان و کات و شوێنەکان تیمەکان دەستکاریەکەین. ئەکیید بۆ شوێنی فراوان بڕۆین ئێستا بچین بۆ تاقیمکردنی ناو بازار کە لە سەرتاوە کردمان بە چوار تیم ڕۆژین هەموو تیمە شەش کەس بووین. بەڵام بۆ تاقیمکردن یاخود پاکشکردنەوەی مححتەیەکی کارەبا یاخود بنزیخانێک ئەەکە ئەڕۆین یەک تیمە ڕۆ تیمەکە دوو کەس یان سێ کەسە. ڕۆژانە بە پێی پێویستی کارەکەمان تیمەکان دەستکاریە کرێ. باش
ئێ ماندون نبن ئێمە دواتر گەڕینەوە بۆ لاتان. ئێمە زۆ زۆ خۆشحاڵین دەستان خۆش بێ سپاس خۆشحاڵین. تیمی ئێمە لەگەڵ یانە ئاچین دەرمانەکەیان ئامادە کرد. لە ئێستاە بۆ وەجبەیەکی تر بۆ ئەوەی تیمێکی تر بچنە دەرەوە دەرمانەکە ئەگرنەوە. ئێمە ئاچینە لایەن با بزانین ئایا ئەو دەرمانە لە چی پێکهاتووە کاریگەری ئەو دەرمانە ماوەی چەند ڕۆژە ئەمێنێتەوە. ئایا ئەمە هیچ ئیسفادێ هیچ سوودێک ئەگەیەنێت بە بەرەنگاربوونەوەی ئەو ڤایرۆسە ئەو ڤایرۆسە لە ناو ئابات ئەم کاتەوە باش ماندوو نەبێت. ناوی بەڕێستان؟ کەشاڵ حەکیم ئینفێکشن کۆنترۆڵم لێرە لەگەڵ تیمەکەمە ئیشەکەین. ڕۆژانە لێرە ئێمە کاتێکە بە گروپات ئیشەکەین هێن لێر دەرمانەکە ئاگرینەوە وەجبەیەکەم لەگەڵ خۆمانە بە گیراوی ئەبینەوە. کاتێکە ئەچینە شوێنەکان هەر لە شوێنەکە کە لێمان برا لەوێ ئەومان دەستکەوێت و دەرمانی ترەگرینەوە بۆ ئەویست هەموو شوێنەکان دەرمان ڕێش بکەین. جام دەرمانەی ئێمە هینا ڤێرگۆنی پێوەترێت تەسیری هەیە بۆ ماوەی پێنج بۆ حەو ڕۆژ تەسیراتەکەی لە شوێنە ئەمێنێتەوانە. اینجا ئێمە کە ئەگری نەوانێ یەک گرام بە یەک لیتر ئاو ئەگری نەوانێ و ئەیڕەژین بۆ شوێنانەیە کە ئەچینە ئەو منتەقەیە کە ئەمانەوێت تەعقیمی بکەین. تا چەندێک ئەم دەرمانە دڵنیایی ئەوە ئایا کە ئەتوانێ ئەو ڤایرۆس و ئەو بەکتریانی کە لەو ناوەیە هەیە لە ناوی ببات. ئەم دەرمانی کە بەکارێنین بەڕاستی زۆر زۆر ئەکتیڤە و چالاکە هەموو میکرۆباتەکان ئەکوژێ. ئێمە لە سەدا سەد ئەگەر هاتوو ئەو شوێنە نەشۆرێ بەکارینی نەشۆرێتەوانێ ئەو دەرمانی پێوە بمێنێت ئەسیری خۆی بۆ پێنج تا حەو ڕۆژ ئەمێنێتەوانی لەسەر ئەو شوێنە. ئێمە ئەزانین ئێوە ڕۆژانە ئەسنە دەرەوە و بێگومان لەم کاتەیە جوونە دەرەوە کاریگەری خراپی هەیە و قەدەغی هاتوچۆ کرا خەڵکی لە ناو ماڵەکانی خۆیانە ئەمێننەوە. ئایا تۆ دڵنیای لە تەندروستی خۆت کە ئەو پۆشاکەی کە پێێتەوەیەوە ئەو شوێنانی کە بۆی ئەچیت ڕاستە شوێنێکی مەترسیدارە لەبەر ئێوە تیمە تەندروستیەکانن بەڵام تا چەندێکیش ئاگاتان لە تەندروستی خۆتان هەیە و لە سەلامەتی خۆتان هەیە. بەڵێ ئێمە کاتێکە دەرمان ڕەش ئەکەین و ئەگەڕێینەوە بۆ ئێرە هەموو جلەکانمان بە ماوادی تەعقیم ڕەش ئەکەین. ئەوە کحول لە ساحفتایە خۆمان جلەکانمان ڕەش ئەکەین و ئەچینەوە و ئیتەهتا پێڵاو هەمومە جلەکانمان ڕەشەکەین اینجا ئەگەڕێنەوە بۆ ماڵەوە کە گەڕاشینەوە بۆ ماڵەوە تێکەڵاوی خێزانەکەمان نابین یەکسەر لە دەرەوە پێڵاوشتەکانماندا ئەنێن و نایبێنە ژوورەوە و جلەکانیشمان ئەگۆڕین یعنی نایبێنە شوێنی دانیشتنی مناڵوشتەکانمان. ئەچی خێراچین بۆ شوێنی تایبەت کە خۆمانە گۆڕین و جلەکانمان دانین و پاکەی شوێن ئینجاکە ئەخینە بەر هەتاو یان لەبەر ئوتوکردن و شتیوە هەموو میکرۆباتەکان چکە ئەم ڤایرۆسی ڤێرگۆنە ئەم ڤایرۆسی کۆرۆنایە بەرگی پلەی گەرمی ناگرێت. کاتێکە تۆ جلەکانە بە ئاوی گەرم و لە کوڵشت و ماوادی تایت و سابون و تەعقیمەتیە کرد هیچ کێشەیەکی نامێنێت. سپاس ماندوو نەبیت و تۆ خەریکی کارەکەت بە هیوادارم تەندروست باش بنەمیت. سپاس دەکەم لەگەڵ ئینشاڵڵا. یا دەوریەکی خۆش هەیە کە لەم کاتەیە بیرت بێ بۆمان باسکەی کە بەم شێوەی کاتی زۆفی کۆرۆنایە بێ؟ بەڵێ ئەوە ڕۆژێکیان لە سنتەری سەچنە ڕێگەڕێینەوە سعادەوری یانزە یانزەنی بۆوانە هەموو هیلاکین ڕۆیشینەوەت بەڕێزت مناڵەکە و تەلەفۆنی بۆ کردیاییداە قەڵامەکەم لە بینی دەفتەرەکەی چۆن دەریێنم تۆش دووتی تەلەفۆن کە نازانم بۆ 122 با بێ فریاوکە دەریبێنێتەوە. خۆش زۆر سوپا.
زۆر سپاس دەستان لێرە سەرباری ئەوەی کە زۆر زۆر هیلاکە بن بە کارەکانی ڕۆژانیان ئەوان بەردەوام لە کاردان بەڵام ئەبینی ئەو پەیوەندی کە لە نێوانیانە هەیە ئەو ئێمە ئەم بەیانیە لێرە بووین ئەو کارکردنی بەردەوامی ئەوانمانەبینی یعنی سەرباری هیلاکبوونی ئەوانیش ئێشتا ئەوان پەیوەندیەکانی نێوان خۆیان زۆر بەخۆشی و کارەکانی خۆیان زۆر بە دڵخۆشیەوە ڕاپەڕێنن. وارین توفیق عباس بەرپرسی بەشی کۆنتڕۆڵکردنی پیزمی لە دەستگا تەندروستیەکان یان ئەتوانین بڵێین ئینفێکشن کۆنتڕۆڵ ئێمە تیمەکانمە بە دوو ئاراستە ئیشەکات تیمێکیان سەرپەرشتی ڕەشکردنی دەرمانی ناو شاری سلێمانی و دامودەزگاکان و خەسخانەکان هەمووی و ئاراستەیەکی تری تیمەکانمان لە کارمەندی ڕاهێنراوە لە ناو نەخۆشخانەی تایبەت بە کۆڕۆنا ئەویش ئەرکی سەرەکیان پێدانی ڕێنماییە بۆی هۆکاری چۆن هۆکار خۆپارێزیەکان بەکارمێنە ئستافی تەندروستی و چۆن ژینگەی ناو نەخۆشخانەکە پارێز بۆی نەبێتە هۆکارێک بۆ گواستنەوەی نەخۆشیەکە بۆ ناو بۆ ستاف و بۆ خەڵکیش تیمەکانی ئەوەی ئەمڕۆ سەرپەرشتی ڕەشکردنەکەن ئێمە هەموو تیمێک سەرۆکێکی هەیە سەرۆکی ڕەشکردن لێرە کاکسەروەتمان هەیە سەرۆکی تیمەکانە ڕۆژانە بپێی جەدوەلێک بە ئەو شوێنانەی کە قەڵەباڵغن ئەو شوێنانەی کە زەرورن ئەو شوێنانەی کە نەخۆشێکی گۆمان لێکراوی تایە نەخۆشێکی مەسەن توشبووی تایە شێوازی گرتنەوەی دەرمانەکان و جۆری دەرمانەکان بپێی ئەوەی کە لەبەردەستایە جیاوازە لە دەرەوە جۆرە دەرمانێ بەکارێنین بۆ ناو شوێنە داخراوەکان دەرمانێکی تر بەکارێنین ئەمانە هەمووی بەپێی ڕێنمایەکانی بەش ئینفێکشن کۆنتڕۆڵ سەرپەرشتی ئەکرێ و ڕۆژانە جەدوەلێ دائەنرێ بۆ ئەو شوێنانەی کە وەکو شوێنێکی مەسەلەن جێگیر کە هەموو ڕۆژانە ئەبێ بڕۆن زیاتری ئەوانەی مەسەن نەخۆشخانەکان خۆی بە تایبەت کارمەندی ئینفێکشن کۆنتڕۆڵ مانەیە کە خۆی خەڵکانێکی فێر کردووە و ئیشەکە ئەگەر خۆی تەواجدی نەبێیان خۆشی لەوێ بێ ئەیکات جگە لەوە لێرە وەکو تیم لیدەرێک ئیشەکەن بۆ تیمەکانی تر هەمویان ڕۆژانە ئەو ڕشکردنە بە بەردەوامی ئەکرێ شوێنە قەڵەباڵغەکان مەسەلەن دام و دەستگایەکی حکومی ئەڵێ من ئەمڕۆ دائیرەکەم ئەمڕۆ یا بەیانی مەعاش وەرەگرێ ئێمە پێشەوە ئەچین دەرمانی بۆ ئەڕژین بۆ ئەوەی دڵنیابینەوە لەوەی ئەو دەرمانە کاری خۆی کات هەتاوەکو ڤایرۆسەکە نەبێتە ئەوەی ئەوەی کە ئەو ژینگەی ئیشکردنە ڤایرۆسەکە نەقڵکا بۆ ئەو خەڵکانی کە لەوێن لە ئێستایە ئەوەی کە زۆر زۆر چاوی لەسەرە تیمە تەندروستیەکانن ئایا ئێوە چ پەیامێکتان هەیە بۆ خەڵکی تا ئەوان دڵنیابن و ئێوە چیشیان پێئێڵن بۆ پابەندبوون بە ڕێنماییەکان تا بە زووترین کات ئەم ڕەوشەی کە ئێستا هەیە تێپەڕێنرێت من لەڕێی ئەم کەناڵی جەنابتانەوە مێ بە هاوڵاتیان بڵێم تکایە مێرە دەرەوە تا ئەتوانی لە ماڵەوە بە هەتا شتێکی زۆر زۆر زەرور نەبێ باشترە نیتە دەرەوە چونکە ئەم ماوەی ئێمە ڕاستە قورسە ڕاستە خەڵک ئێستا هیلاک بۆ لەوەی کە لە ماڵەوەی و ناتوانێت بێ بەڵام زۆر زۆر لەوە باشترە خوانە خواستە خۆیان ئەندامانی خێزانەکە یا خۆشەویستترین کەسی لەدەست بات لەبەر ئەوە من ڕێنمایی بۆ هاوڵاتیان و شاری سلێمانی و دەوروبەریشی هەمووی کە ئەم ماوەیە دان بخۆتانە بگرن هەتاوەکو ئەم بارودۆخە تێئەپەڕێ چونکە بەڕاستی وڵاتانی دەرەوە ئێستا هانیان گیرۆدەی ئەوە بوون کە ژمارەی توژمانیان زۆر زۆر لە زیابوونە ئێمە نامانەوە وەکو ئەوان بۆ بارودۆخەیا بڕۆین ئەویش لە سەدا سەد ڕێنمایەکانی تەندروستی ئەبێ هاوڵاتیان جێبەجێی کەن چونکە ئەم کارە بەتەنیا بە تیمە تەندروستیەکان ناکرێ بە دام و دەزگاکانی حکوومەت ناکرێ ئەگەر هاوڵاتیان خۆیان ڕەچاوی و ڕێنمایەکان نەکەن مەسەڵەن بۆ شتێکی زۆر بەسیت یان بۆ ئیشێک کە ئاوا بێتە دەرەوە زۆر زۆر زەرور نەبێ نابێ بێتە دەرەوە تاوەکو ئەم بارودۆخەی ئەم ماوەیە تێئەپەڕێنین و ئینشاڵا توژمومان کەم ئەبێت و بە هیوای سەلامەتی بۆ هەموو هاوڵاتیان Thank you.
چاوەڕی تەواوکاری گروپەکەم و ئینشاءاڵڵا گروپەکەم تەواوەکەم و ئەو موادی پێویست دەرەچم و ئینشاءاڵڵا دەرەچین بۆ شوێنان. سەرباری ئەو بارانە زۆرەی کە ئەمڕۆ ئەبارێت، بەڵام تیمە تەندروستیەکان ناوەستن لە کارەکانی خۆیان. ئێمە ئەمڕۆ لەگەڵ یانابین تا سەردانی بانقەکان بکەین و ئەوان دەرمان پرژی ئەو ناوەکەن لەگەڵمان بن. بڕیاری ئەمڕۆ هاتنی تیمەکان بوو بۆ بانقەکان. ئەزاین کە حکوومەتی هەرێمی کوردستان لیستی پێدانی موچەی فەرمانبەرانی بڵاو کردووتەوانێ بۆ ئەوەش پێویستەکە لە ڕێی بانقەکانەوە ئەو موچەی بڵاو بکرێتەوە. بانقەکانیش کاریان ناوەستێ بەهۆی ئەوەی لێرە ئاڵوگۆڕی بازرگانی ئێشتا نەوەستاوە لە نێوان سنوورەکانی کوردستاندا، بۆی پێویستەکە کە بانقەکان هەبن
لپناو آلوگورا کن با آشتی من تندروسی کن امره بانک کنی سر شقامی سالم درمان پرچن اکنو یا کم با شون که هاتون ایریو لیرو دستیم پیکر دو اما تو این مشین قصه لگاله که کن آب کن لناو تی مکیشا خوبخش هه یعنی او کسانه با خوبخشی هاتون لم کاتی برانگاربون حالمتی برانگاربون وی ویروسی کرونا یا آوان هاتونو با خوبخشی او کار کن اما تو این لگاله یعنی اچین کانی تریشو بلام استا اگر کسی کن هب قسمان بابکات امکاتو باش اتوانی نای خودم پیبلی؟ باشتر بوتوش نام شنیارا خوندکاری بشی شکاری نخوشی کنم من لرخ رای کبی رو آنه ماوی حفته که لگل یان کارکم لیرا هشوانگی سلیمانی که پیمان بلنیم با پاکرنو به ایمه لرد سکیم با پاکرنو ایشکان من لمسافه درو بری سلیمانی هر شونه کش به معمولا نماتین چون بو تو بریار دا که لم کاته ها که مترسیه کی واحه ها همو کسی لمالکانی خوی ماو تو بلام تو هاتوید او درمانه اپر جنن بشوینه گشتی کانیشا ایو سدانی همو شوینه کشا کن چون بو ام بریار دا سرطا منو که خوب خجلی را کارکم شوازی کار کرنکم لوا بو کمم توانم ولاتی خون پاریزم بدور به لوا و کو خوبخش لیره کارم کردو. کاته تو آسوده بو کاری که ای که بپیوست. لرو نفسی تو اتوانی خود آسوده اکید که تو بشه که واد تغاو کرو اتوانی ایشی تیاب که تو لگلم رخ راوی عوید. اگر به همه که تو هبه تو لیره سرباری مترسی کن هاتوی تا شونه گشتی کن و درمان پرچه که به همه که تو هبه بو خلکی تا اوان لمالکانی خوانا بمینه و پابندی رنمایی کن. داوا کم لهمو خالق لبر ایم لمعلکان یام بمن نوانه چونکه اگر آن نه ندارو ایم پارز راوترین هر تن دروز بن سپاس سپاس لگل ایوا دستان خوش به خان اگر پیم ام بله ام مثلا نینا ام بان خانه و کاملا کسی تیا بلام لوکاتیا ام درمانش آپرژن بسر آیا آیا او درمان خراب نیه بودن نخیر هیچ کسی که لسه تندروسیانی و لو دلنیان که هیچ کسی که نیه بوی واب دلنیایی و درمان رژن لشون نگاه که کسی کان خوان لب موجودیان هه هیچ کسی که نیه او درمانانه جوری جوازیه لرژانه که آپرژن بسر شونه کنه یعنی همون یک جوره
روزانه درمانکان دیاری کراوانه کله او ک لسانتری پرپیدانه کو کده سکین ام درمانانه لجسر پرشتي تیم ام فنکشن کنټرول لجر چاودری ایو روزانه ازاره سه درمانه ګرځو هیڅ یعنی کشینیو دلنیان له سلامتی درمانکان بو کسکان گوتی مکه ایوا همو تان جنن امرو چنک خوشکاتک ایوا هم بجننتی خوتان او اکه پیروزه جبهه اکن چنک خوشه لنا خوتانه که ایوا جن هسته کی زور خوشه اما هل سرتای دروزبونی کرونا ولا غلطی مکین یان خانه بردوامی لدرمان رشتنو هیچ روشکیش راسته بجسته هی لیکن بلام او ندل من پی خوشه او نه حزب من دوبونی ناکنو هسته کی زور خوشه با امکا بردوام لکاتیکا قدغی هاتو چو هيا بلام ایو بردوام خوتا انا خنه ما ترسیو تاوی شو انا کان اگرن به بی اوی بسان او شو انا توجوی لب و یا خود وایروسی کرونا کی لب تاسانێک ئێوە ڕێنمایە تەندروستیەکان بۆ سەلامەتی خۆتان بەکارهێنن وەکو جەنابتان ئەیبینن هەمووش هەر کارمەندێک کە لە تیمەکانەوە دەرەچێ هەموو شتێکی تەواوی پێیە هەر ئەنی پارێزگاری سەلامەتی هەموو جۆرێک ڕەچاو کراوە و هیچ کێشێکی سەلامەتی کارمەندەکان نیە تەنیا خۆ پارێزەکە خۆی جێبەجێیکە دەستکێش و ماسک و دەستکاری نەکرێ و تا ئاگەڕێتەوە شوێنەی کە لێوەی دەرچووە خۆش بێ و خۆشحاڵ بین سەرچاو نام شرویا خوینکار پیمانگای تکنیکی چمچم آلبوم تاوم کرویسا بلا مثلا وکو خوبخش یک لگر رخراوی کبیرا کارکین و هسته این بشوی که خوبخشانه که او شوینانی که پیسی هم با تاقیم کردن بتایبت شوین گشتی کن تاقیم یعنی کن و من خوم زور بخوش حال زانم که هسته هم با ام کارا چو که ملت کم پاریزم لنخوشی که آوا کشنده او شانازی و سربرزی با من که بتوانم او نمینت اما او امرانی که ایو پتانه ای بینین که رژه کی زور درمان انتگره زور قرصا چون اتوانن سرباری قرصی اوش بلان بدل خوشی و کاری خوتان اکن لبروی اما که روحی او مانتیا که بشوی کی خوبخشانه هاتون و لوانه او که اما ایکیش ایکیم با کوم مانوانه و لوانه شوی کی زور کم بی بشان مانوانه یعنی آسانه بو اما وقت ها که هاتون او ایشبکین بخوش حالی و یعنی احسن قرصی جبه لای اما آسان درکه بید لبروی او هاو گرین باشتر وقت لوی که خلقه کم ملتکه توشی نخوشی که ببین لشتان صاحب جا من پرسیاری کتر کم گروپا که ایو همو تان کچن اوش تیکی زور جوانه یعنی ایم کسرتا هاتین بولاتان قسما لگلا کرن و تیان او کسانی که لسرتای شوانه درمان پر جان کرو زور بیان کج بون جن بون باشا چنک گرنگا ایو بو روحی تشنانی خوتانو لسر پی خوتان وستاون بو هاوکاری بخو بخشی خوتانو هاوکاری اکن اما تو تا چن گرنگ ای بینی که کچانی تریش بتوانن بینو کار برای من هیچ کورسی که تیانی و همان کچکانیش من وکو هاوشانی کورکان من اتوانن کمال ایشه که بیکن هم که تو تسر او کسانه خوین و برای من شتیکی زور باشه که بتوانن حسن با کرنی ام کارا و هنه که لما لوای علی من نتوانم او کارا بکم او نیا براستی اوی بیه بیت اتوانی ایشه که بکات تنانه دگر افرتیش بیت تو دل خوش لگل تیم که هر همویان کجبن بگمان زوری جو خوش حالی گوری بو من اگر لگل تیم که کار بکم هموی کجبت او شان ازیه که زیاتر کجب بینم لکم اگه کمان ایش بکات هر تن دروز بن اگاتان لخوت عمله بروی لأستایا کمالگا چاوی لأیوه یا تیمکانی تندروستی اوان چی اکن با خدمتی کمالگا ایوش آگاتان لخوت هم ببا تندروستی شان ازیه با ایما که بتوانین خدمتی خلقی بکن ایما وک خوبخشانی کنترولی کرونا لگل تیمکی انفیکشن کنترولی برو برایتی تندروستی سلیمانی هستاویم با تاقیم کردنی چنشوینگ لشاری سلیمانی استاجوا برای که این برو بنکی پولیسی سلیمانی و وإستاش هوريكم سكان توافق وكو أودي بهاوكاري تيما كم لقل إنفكشن كنترولي تيمي تندروستي سليماني بربراتي سليماني هساين با ورشوي كي خوبخشانا كومالك ناوتشي سليماني درمانی دی رژین درمان رژیه کین و هر وها اساس کومل شوینی ترمان ماوا یک لوانه و بنکی پولیسا اساس چن بو Thank you.
ناو سایا دەرچوو کۆلیژی زانستە تەندروستیەکانم بەشی سڕ کردن. ئێمە ئەمڕۆ وەکو ڕێکخراوی کۆبیر کە ڕێکخراوێکی تەندروستی و چالاکی تەندروستی ئەنجامین هەر لە بیدایەتی تیم تاقیمکردنی شوێنە گشتیەکان و شوێنە تایبەتیەکانەوە تیمەکەمان لەگەڵ تیمەکانی تەندروستیە هەموو ڕۆژێک هاتوونە تێرە نزیکی 300 ئەنداممان هەیە کە خۆبەخشانە هەموو ڕۆژێک ئامادە بن هەرجارە و تیمێک لەگەڵ تیمەکانی تەندروستی ئامادە بن باچین ئاملاترەوە و ئامان جشمان تەنها پاکردنەوەی شارە لە جی و ڤایرۆسە و ئامادەکاریەکە بۆی کە ئەو بەڕێزانی ئەمڕۆ یەن مەعاش وەرەگرن یان چەند ڕۆژێکی داهاتووە کە مەعاش وەرەگرن بۆی بە تەندروستییەکی باشە و گەڕێنەوە بۆ ماڵەکانیان زۆر باشی تۆ ئەم کارە ئەکەی تا چەندێک دڵە بۆ خۆشە کە تۆ ئەتوانی خزمەتێک بکەی بە هەم خەڵک و هەم کۆمەڵگەکەت تەوان زۆر زۆر ئەگەر ئێمە دڵمان پێ خۆش نەوە یان نەمانوسە لە دڵەوە ناهاتینێرە چونکە ئەمە ئیشێکی خۆبەخشانەیە خودکارانەیە با بڵێن یعنی هیچ کەسێک زەختی لێمە نەکردووان نیو تو ئیلا ئەبێ بێنەمە بکەن ئێمە خۆمان هاتوینەتە ناو گروپەکەەوە بۆیە زۆر دڵمان خۆشە پێی چەندێک گرنگە بەلای تۆ هەبوونی ژنیش لە ناو ئەم کارانەیە بەڵام وەکو ئاگادارە نەسەر لە عالەمیشا تەنها کوردستانیە لە عالەمیشا زۆربەی زۆری ڕێژە ئێوانی کە بەرکەوتووی مەسەلەن ئەو کەسانان کە تووشی ڤایرۆسەکە بوونیان ئیشەکەن لەو مەجالەیە زۆربەی زۆریان ئافرەتن ئەمە زۆربەی توێژینەوەکانەوەیان سلماندووە لە لایەکی تریشەوە لەم کارانەیە بۆچی ئافرەت زۆر گرنگترە لەبەری تەڕی ئافرەت وایە دەقیقترەوەک لە پیا لێرە زۆر شوێن هەیە کە گومانی ڤایرۆسکی لێکرێلاوانەیە پیاوان بە تاکی داوانش ئیشی خۆیان بە باشی بۆ ڕێەکەن بەڵام ئافرەت یعنی وا دروست بووە خواوای دروست کردووە کە دەقیقترین لە ئیشەکانە زیاتر ئیحتیمان بۆ شوێنانەیەن کە بەرکەوتنێکی هەیە یان ئەگەرێکی هەیە ترسمان لێ بێ وەکو کارمەندێکی تەندروستی کە تۆ لە ئێستا بەرەنگاری ئەو ڤایرۆسە ئەبیتەوانێ پەیامی تۆ بۆ هاوڵاتیان چێت تا پابەندی کارەکان بنەوە تۆ چۆن پێیان ئەڵێ کە خەڵکی پشت بە تۆ ببەستن تۆ لە ڕیزەکانی پێشەوەیت ئەتوانی بەرەنگاری ئەو بیتۆ ئەوان پارێزراوە بەڵێ ئێوە خۆتانە بینێم ڕۆژانەی نە دەرەوە لە کاتێکا کە مەناتە جەولە و زۆربەی خەڵکی شار لە ماڵەوە لە ماڵکان خانە کەرەنتی نەکراون بەڵام ئێمە خۆمان ڕۆژانەی نە دەرەوە تا ئەوکو شوێنانە پاکین و ئەو بەڕێزانێکی نە دەرەوە هیچ ترسێکیان نەبێیان لانیکەم کەمترین زەرەر دروست ببێ وەکە بینن ئێمە بەو شێوەیە خۆمان هیلاکەکەین داوام لە خەڵکی بەڕێزی شەوەیە کە لە ماڵەکانیانە بمێنەوە چکە بۆمان دەرکەوتەوە لەم دوو بۆ سێ هەفتەی ڕابردووە کەمترین ڕێژە الحەمدوللا لە چاو وڵاتانی تر لە چاو دراوسەکانمانە کەمترین ڕێژەی توش بوو مردوو و تەنانە چاکبوونەوەشمان زۆر زۆر هەیە ئەمەش بۆیە کە ئەوان لە ماڵەوەمانەتەوە بۆ ئێمە ژیانی خۆمان خستووتە مەترسی و میشاکەین هیوادارمانش بە سەلامەتی لە ماڵەوە بمێن و هاریکارمان بن ئەتوانین بۆوان بڵێ پشت بە ئێمە ببەستن ئێمە لە ڕیزی پێشەوەین بۆ بەرەنگاربوونەی ڤایرۆسەکە بەتاکید ئێمە چی وتیمە بەڕێزانی کێسە لە خەسخانەکانە ئیشەکان بەتابەت ئەو خەسخانەی کە توش بۆنی کۆرنێلی و بێجگەلەوەش و خەسخانانەی تریش هەموویان ژیانی خۆیان خستووتە مەترسیەوە بۆیە ئێوە پشت بە ئێمە ببەستن و لە ماڵەوە بمێنە ئینشاڵا بە تەندروستی منەوە تۆ کامێرەیەکی شپەیە بەردەوام ڕۆژانە ئەو کامێرەی هەڵەگریت و ئەرشیفی ئەو جووڵە و ئەو کارانەکەی کە لەگەڵ تیمەکانە ئاکرێت بەڵێ ئەم کامێرەیە کە ئەخاسە بە تیمی جەماعەتی کۆبیرەوە بەڵام ئێمە ئەو ڕۆژانە چینە هەر شوێنێک و ئەو کەسێک هەیە توو کامێرەکە هەڵەگرێ بۆن منار کاتی کە من بێم من هەڵیەگرم ئەرشیفی ئەو شوێنانناکەین ڕسمی شوێنانناگرین جاری وایە شوێنەکان خۆیان داوامان لێکن وڵێ نەمانوێ و ڕسمانەمان بەدەست بگاتەوە بۆ ئەرشیفی خۆمانوانیان لە پێش دەیانی بۆیانە نێرنێ و بۆ ئەرشیفی ڕێکخراوەکەی خۆشمان دەیانی باشە ئەوشتانە ئەرشیفکە بۆ مێژوو ئەمێنێتەوانێت ئەو کارانی کە ئێوە ئەیکەن لە شتان ساخ بەردەڵێ وایە زۆر سپاس کە هاتونم ڕۆ نیان خان ئەگە من پرسیارێکی لێ بکەم تا چەندێک گرنگە کە توانای ژنانیش دەربخرێ لە بواری تەندروستی شاکە ئەوانە توانن بەرەنگار لە هەر حاڵەتێکا بێت بەرەنگار ببنەوە بێگومان من زۆر سپاسدانەکەم ئەمڕۆ زۆر ماندوو بوون لەگەڵ ئێمەیە ئێمە ئەم تیمانەی کە دەرەچین بۆ تاقیمکردن یاخود بۆ بەرەنگاربوونەوەی کۆرۆنا لە هەموو شوێن و کاتێکی خۆیان توانای ئەوەمان هەبووە کە دەست پێشخەری یاخود شوێن دەستمان دیار بێ لە ناو ئەم کاتەیە کە بەسەرمان هاتووی یاخود بڵێن لەناو ئەم زروفەی ئێستەیە بێگومان ڕۆڵی ئافراد ڕۆڵێکی زۆر زۆر گرنگی هەیە شەرد نییە من بتوانم هێز و توانم بە قەدەر پیاو بێ بەڵام بەڵێ ئەتوانم بیر و ڕۆشنبیری و توانە و کەسایەتی و لیدەری مۆکو و پیاو بێ زۆر زۆرم پێ خۆشە زۆرینەی کادە و تیمانەی کە لەگەڵ منادەرەچن هەمووی ئافرەتین و ئەلحەمدوللا توانی ومانە زۆرترین کار و ئادا و چالاکیشمان هەبێ
کوتا قصه تو پیامی تو با کمالگا که اوان پرزگاری لخویم کن ایو هن با برنگر بونو او ویروس ها چه پیامی گه ای باوان که پابند بین برین ما یکن تو بگو من انشاءالله تیه پرنین انشاءالله به سلامتیش تیه پرنین ایم زور لکورونا به هسترین به دنیای شوا حتی دوال ساتی ام کاتی تی کوتون برنگاری بینه و انشاءالله به عمل نابین ناوستین لهولدان بس براستی زور سپاسی همو تاکی که کن که خوی بپارزه چون که حتی که اوان هاتو چویان و کنتاکتیان لگل کسانی ترا کم تر بی کارو ایشی ایمش آسان تر ابه براستی و ایشالله کم الگاش بسلامتی تیه پرنین تکین لیکم اوی زور گرنگا زور کاری گرنگ نبه مینه دروانه و زور پیویسته دست شورین تکایا همو دو ساعت جاره دست بشو دست داول هشتیکو هلگری ویروسکایا با دست شورینی او صابونه که اسایی اروا ماوی اکی زور به هوی هر کاریکو بی لدر و ماوی تتوانه هر تیم یک بی لدر و ماوی تتوانه اروی توانه هاول با بتوانی نو بوشایی کنلو تکانت باش با او بشوری و انشاءالله همو من پارز راو بین دستی او خوش با زور سواستانه کن ماندونه بین انشاءالله زور سپاس خواتن لگل بگیم زور سپاس دستی او خوش بلشتان سامنون کارمندانی تندرستی شروانانی برنگاربونوی ویروسی کورونان اوان لئستایا لهمو حالتیک دا لآماده باشیان بو اوی هر شوینک پیویستی بوان به امان بچن لهر کاتیک دا هر نخوشک لهر جگه که پیویستی بوان به بی دو دلی و بی گرانوا امان آماده اوان به هیواین که ام ویروسا بزودترین کد لناو بچید ایوش پابنی رنمایکان بن تندرست و سلامت بن